پاشماوەکانی جەنگ و ئەو شەپۆلانەی خۆڵبارین کە لەم ماوەی دواییدا ڕوویان لە عێراق کردووە، ژینگەی وڵاتیان ڕووبەڕووی مەترسی کردووەتەوە و بووەتە هۆی زیادبوونی نەخۆشییەکان. بە پێی توێژینەوەکان هێرشە ئاسمانیەکان لە میانی لەشکرکێشی ئەمریکا بۆ سەر عێراق لە ساڵی 2003 وە پاشماوە جێهێڵدراوەکانی ئۆپراسیۆنە سەربازییەکانی سوپای ئەمریکا لە ڕۆخی ڕووبارەکان لە هۆکارە سەرەکیەکانی پیسبوونی ژینگەیە. هاوکات لە ماوەی ساڵێکدا نزیکەی 2000 حاڵەتی شێرپەنجە لە عێراقدا دەستنیشانکراوە. ئاماژە بەوەشکراوە کە پیسبوونی ژینگە لە پشتی زیادبوونی حاڵەتەکانی شێرپەنجەیە و جگە لەوەش مانگانە سێ بۆ چوار جار خۆڵبارینی چڕ لە عێراق ڕوودەدات کە ئەوەش مایەی کارەساتێکی دیکەی ژینگەییە بۆ عێراق. هەر جارە و لەگەڵ خۆڵباریندا سەدان کەس بە تایبەت ئەو کەسانەی کە نەخۆشی کۆئەندامی هەناسەدانیان لەگەڵدایە دەگوازرێنەوە بۆ نەخۆشخانەکان و چارەسەریان بۆ دەکرێت. لەگەڵ ئەوەشدا کەموکوڕییەکانی کەرتی تەندروستی هەندێک جار دەبێتە هۆی گیانلەدەستدانی ئەو کەسانەی کە ئەم جۆرە نەخۆشییەیان هەیە. هەروەها پیسبوونی هەوا کە بەهۆی خۆڵبارینەوە دروست دەبێت، کاریگەری نەرێنی لەسەر ئاژەڵ و زەوییە کشتوکاڵییەکان دەبێت. وەزارەتی ژینگەی عێراق ڕایگەیاندووە، پیسبوونی ژینگە لە ئاستێکی زۆر بەرزدایە لە عێراقدا. جاسم فەلاحی، وەزیری ژینگەی عێراق، ئاماژەی بەوەدا کە خاڵی لاوازی لە پابەندبوون بە ڕێنمایەکانی وەزارەت لە هەردوو کەرتی گشتی و تایبەتدا هەیە و وتی، ئەو کەسانەی کە دەبنە هۆی پیسبوونی ژینگە سزا دەدرێن. وەزیری ژینگەی عێراق بە وەکالەت سەرنجی بۆ قەیرانە جیهانییەکان ڕاکێشا و وتی، عێراق یەکێکە لەو وڵاتانەی کە بەدەست گۆڕانی ئاووهەواوە دەناڵێنێت. هەروەها سەبارەت بە ئاسایشی ئاو کێشەی جددیمان هەیە، کەمبوونەوەی بارانبارینیش دەبێتە هۆی گەشەکردنی ناوچە بیابانییەکان. جاسم فەلاحی ئاماژەی بەوەدا کە هەوڵدەدەن ڕێگری لە پیسبوونی ڕووبارەکانی دیجلە و فورات بگرن و وتی، بە سەرۆکایەتی سەرۆکوەزیران مستەفا کازمی کۆمیسیۆنێک دامەزرا بۆ چاودێریکردنی کارەکان و پلان و پڕۆژەی کورت، مامناوەند و درێژخایەنیان دەکەن بۆ پاککردنەوەی ئاوی ڕووبارەکان. وەزیری ژینگەی عێراق بە وەکالەت جاسم فەلاحی ڕاشیگەیاند، لەناوچوونی ناوچە سەوزەکان بە بڕینی دارەکان کاریگەری لەسەر خۆڵبارانە چڕەکە هەبووە کە ماوەیەکە عێراقی گرتووەتەوە. هاوکات بەڕێوەبەری ڕۆژنامەوانی دەستەی ڕوانگەی کەشناسی عێراق، عامر جابری ڕایگەیاند، زۆر جار خۆڵبارینی چڕ لە نیمچە دوورگەی عەرەبیەوە ڕوو لە عێراق دەکات و ڕایگەیاند، ئەمە دەبێتە هۆی پیسبوونی هەوا. عامر جابری ئاشکراشی کرد کە کەمبوونەوەی بارانبارین و نەبوونی ڕووبەری سەوزایش دەبێتە هۆی پیسبوونی هەوا و ژینگە.